من براستی دەمەوێ پرسیارێکم هەیە، بەڵام پرسیارەکەم بە شێوازی پرسیاری ئێستا ناکەم. ڤیتیەکم ئامادەیە، لە ڕێگەی ڤیتیەکەوە پرسیارەکەی خۆم ئاراستەی تۆکەم. باشە، ئەگەر ئامادە بی فەرمووم با پێکەوە. هەموومان لەم ڤیدیۆیە پرسیاری داهاتووی من وەڵامەکەی لە خاتوو لەنجە وەربگرین. دو ساڵە خەمێکی خۆڵ ناخی لەنجەی تەنیوە. خەمێک مەگەر بەس خۆی لە ئازارەکەی تێبگات و بتوانێت بیهێنێتە زمان. ڕەنگە ڕۆژی 28 ئایاری 2016 تاڵترین ڕۆژی ژیانی لەنجە بێت، چونکە ئێوارەی ئەو ڕۆژە لە ڕووداوێکدا ئازیزترین کەسی لەدەستدا کە ڕۆژەی خوشکی بوو. ڕۆژە بۆ هەتاهەتایە لەنجەی جێهێشت و ژیانی پڕکرد لە ناسۆر، چونکە ئەو بۆ لەنجە تەنیا خوشکێک نەبوو، بەڵکو پارچەیەک بوو لە ڕۆحی. هەر ڕۆژێک لە دوای ڕۆیشتنی ڕۆژەوە ئازارێکی گەلێ گران بوو بۆ لەنجە. لە یەکەم هەفتەی پاش ماڵاوە یەکەش لەنجە بەم شێوەیە بۆ ڕۆژەی نووسی بوو: ئەی خاکم بەسەر، ماڵی وێرانم، یەک هەفتێ وەڵام نادەیتەوە. یەک هەفتێ بێ خوشک و بێ کچ و بێ هاوڕێت کردووم. دەشتێک بکە، بڵێ دەئاخر کەی من هی ئەمە بووم. خۆت نەدەزانی چەند ماندوو تەنها. ڕۆژ تێپەڕی و ئازاری ماڵاوەی ڕۆژە هەر نەپڕایەوە. لە چوارەم هەفتەی ماڵاوە یەکەشدا لەنجە نووسی بووی: باشە خوشکی گیان، من و تۆ چوار هەفتە پێش ئێستا ئەم کاتە دانیشتبووین قاوەمانە خواردەوە. باشە تۆ لە سەعاتێکدا دە جار ئەتووت خوشکی گیان، تۆ باشیت؟ بۆ ئەخیر جارە تۆ خوا لەم خەوە خەبەرم کەرەوە. بەڵێم بێت ئیتر وازت لێ ئەهێنم. هێشتا لەم خەوە نەخەژێنە سەبووری نەهات بوو کە هەواڵێکی دیکەی دڵتەزێن بەرەوکی لەنجەی کرد. باوکی لەنجە کۆچی دوایی کرد و ئازارێکی گەورەی بۆ دروست کرد. لەنجە بۆ ئەمەش نووسی بووی: با هەمووی ڕەش بێت، باوکیشم مرد. ئاخر منێک بەم قەبارە بچووکیە ئەم هەموو خەمەم چۆن پێ هەڵەگیرێت؟ ئەم خەمە خۆڵانە مەگەر هەر لەنجە بەرگەیان بگرێت. لەنجە ئەم ئازارانەی لەڕێی بەرهەمێکەوە هێنایە زمان و گۆرانیەکی تایبەتی بۆ باوکی خوشکەکەی ئامادە کرد. لەسەر گۆرانیەکەش نووسی بووی: یەکەم نەورۆزم بەبێ ڕۆژەی خوشکم و باوکم. ئەم گۆرانیە تێکست و ئاوازی خۆمە بە تایبەت بۆ ڕۆژەم نووسیوە. داوای لێبرنەکەم لەنجە خان، ڕاستێمێ باوەشێکی پیاکەم ئەوەم بەبیرهێنایتەوە، بەڵام دەمەوێ بڵێم ئازایەتی لەنجە خان دوای ڕۆیشتنی خوشکەکەی و باوکی ئەوەیە ئێستا دیسان وەکو هونەرمەندێک ئەرخی خۆی بەجێ هێنێ، گۆرانی دەچڕێ، بەردەوام دەبێت و لەسەر پێیەکانی خۆیەتی سەرکەوتوو بێت. داوای لێبرنەکەم ڕۆیشتنی ڕۆژە بە تایبەتی و دواتریش باوکت وای لێ کردی هونەرەکەتت زیاتر خۆش بوێ، یان بەڕاستی هەستت کرد بۆشایەکی گەوریان لە ژیانت دروست کرد و بە تەنیا ڕەنگە نەتوانی ئەو ڕێگا سەختە بەردەوام بکەی؟ بەڵە، لە ڕاستی با من لێرەوە بڵێم من یەکەم کەس نیم کە کەسی عزیزم لەدەست زابێ. دروستە.
دو کسیش نبم که او کار سات روبالی. ام آزارانه اونه گوره یعنی من هست کم اگر باوشه وصفی کم غدره کم یعنی نکر من هر خزانه کم بگشتی بم دو ساله ام دو ساله زور سخت بو با ایمه براسی هنه جار بیره کم و ایمه زور آزابوین چون که زور سخت لمسافه دو مانگ دو کسی عزیز لدازه بطابتی خوشکه کم با من یعنی پیوندی منو خوشکه کم هین نکره یعنی پناسه نکره ایسا پیم سیره هنه جار بیری لیکم و علم جاروالی اوانا خوما بینیم علم های افرین افرین تو چون دوان روژه توانی تا بپی او هر افرین براتی سپاس البته هم قصیم بو همو او کسانه که کسی عزیزیان ندازه و نکر هر من مروف به عذابت هیچ تکیش به صدفه رو نایا پیم وایا هنه جار ابه همو معنی که من بمره بوی ببین بمروف چونکه حتی لد نمره لمانه جیان و بون و نبون و آزار و خوشی تیناگی گیشتن بستر کوت نکانت و بردوامی لجیان تیناگی حتما او پی موه بو من بو خودی من زور درستی کردم نگلوی که زور عزیتی هم ننجا خان خوشککت چیرو که راستقینه مردنکی آن دی من بیستومه دلن قاچی هل خلیس کوا؟ نه نخیروانه بو خوشککی من ملی اکر لکاتی ملی کرنا آوک سارد بو جلدی دلیا جا امش هر بو زانیاری تان لیره و که خلکی که زور با آوی سارد جلدی لیا اما کمترین زانیاری لسره لبرو نبه گانت شوک بکی بطایبتی لگورینی ورزکانا مثلا لبینی بهار بو هاوین هاوین بو پاییس بطایبتی بانیان آو سارده بله یا هنه کسی آوی سارده کن بخوای انا من بو خون پرشتر با آوی سارد خون بشد ابی گیانت شوک نکی چون که سببی مرنکی جلده بو او سردکه توجه میخوانی خیرا کرده بو جلده لیا بو لمسبحه که ابو مسبح نبونی او ضربتو دیاره دبروی او زنم هر درهنری بو کلیپا کان تکر زور سپورتی کرده بله همو کلیپا کانم او درهنری بو او هاورای کی باشم بو خوشکی کی باش بو چون خوشکن ایو لماله؟ تو او هر منو خوشکه کم بو این دو برامان هیا داوی لێ بڕنە کەمەوە بە بیرهێنایەوە بەڵام دەزانم مەسجەکەی قوڵتر بوو لەوەی کە فرمێسکەکانی ئەومان ئەمڕۆ جارێکی کە ڕژاندەوە